بەنیتان باش سپێدە باش بۆ هیوایم کە ڕۆژی دوێنێ هەینێکی پەخێر و خۆشیتان بەڕێکردبێ و پشتێکی باشتان نابێت تا ئەمڕۆ بە وزەیەکی زۆرەوە دەستکەنەوە بە ڕۆژێکی نوێ و بە کار و چالاکیەکانی ڕۆژەکەتان. ئێمەش هاتینەوەلاتان بۆ پێشکەشکردنی بەرگە و بابەتی جیاواز و هەمەڕەنگ و ئەو بابەتانێک کە تەواو زانیاری بە ئێوە ئاگەیەنێت. تەوەری پرۆگرامەکەی ڕۆمان تەوەرێکی وەرزشیە. زیاتر باس لەو چالاکیانناکەین کە سەبارەت بە وەرزش بەڕێواچێ جیالەوانەوە هەموو ڕۆژێکی دیکە چەند بەرگە و بابەتێکی دیکەمان بۆ ئامادە کردوون لە زانستی و هنەری و کللتوری و هەروەها هەندێک جار بڕگەی وەرزشیش لەگەڵیدا. بەڵام لە بیری ناکەین سەرەتا بە کورتەیەک لە هەواڵە ناوخۆی و یاخود ناوچەی و جیهانەکان دەست پێدەکەین و دواتریش ناوەڕۆکی پرۆگرام بەردەوامەکەم. حکومەتی هەرێمی کوردستان هێرشی سەر پەرلەمانتار غالب محەممەد شەرمەزار دەکات. جوتیار عادل گوتەبێژی حکومەتی هەرێمی کوردستان ڕای دەگەنێت بە توندی هێرشی سەر پەرلەمانتار غالب محەممەد لە شاری سلێمانی شەرمەزار دەکەین. گوتەبێژی حکومەتی هەرێمی کوردستان ڕاشی دەگەنێت لایەنە ئەمنیەکان بۆ دۆزینەوەی هێرشکارەکان ڕاستپێدراون بۆ ئەوەی کە بە زووترین کات ڕووبەڕووی یاستا بکرێنەوە. هەروەها ڕاشی دەگەنێت هاوڵاتیانی هەرێمی کوردستان دڵنیا دەکەینەوە. حکومەتی هەرێمی کوردستان تەواوی هەوڵی خۆی بۆ پاراستنی گیانی هاوڵاتیان لە هەر پێگە و پۆستێکدابن دەخاتە گەڕوو. هەر جۆرە هێرشێک بۆ سەر هاوڵاتیان دەبێت سزای یاسایی تێپەڕ نابێت. پێنتاگۆن ڕای دەگەنێت هێرشەکانیان بۆ سەر مەلیشیاکانی سەر بە ئێران لە سووریا پەیامێکی ڕوونە بۆ نایارەکانیان لە ناوچەکە کە ئەمریکا خۆی و هاوپەیمانەکانیشی لە عێراق دەپارێتن. جۆن کێربی وتەبێژی پێنتاگۆن لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا لەبارەی هێرشەکانەوە دەڵێت زانیاریە هەواڵگریەکانی هاوپەیمانەکانمان لە عێراق و کوردستان هاوکارێکی زۆر باش بوون و ئێمەیان پشتڕاست کردەوە بۆ دۆزینەوە لە ناوبردنی ئەو گروپە بەرپرسانەی لە هێرشەکانی ئەم دواییەی عێراقدا بوون. ئەمریکا ڕوسیایی لە هێرشەکەی بۆ سەر مەلیشیاکانی سەر بە ئێران لە سووریا ئاگادار کردوتەوە. سێرگی لافرۆف وەزیری دەرەوەی ڕوسیا ئاشکرای دەکات پێنج خولەک پێش هێرشەکان بۆ سەر مەلیشیاکان سەر بە ئێران لە سووریا ئەمریکا سوپای ڕوسیای ئاگادار کردوتەوە. لافرۆف دەڵێت ئاگادارکردنەوە لە کاتێکدا لە ئەنجامدانی هێرشەکاندا بووە و هیچ بەهایەکی نییە. هاوکات ماریا زاخاروفا و وتەبێژی وەزارەتی دەرەوەی ڕوسیا ڕایگەیاند بە توندی ئیدانەی هێرشەکانی ئەمریکا دەکەین و داوا دەکەین ڕێز لە سەروەری یەکگرتووی خاکی ڕوسیا بگیرێت. ئەمڕۆ دەروازەی سنووری سەرزەی نێوان هەرێمی کوردستان و باکووری کوردستان دەکرێتەوە. پارێزگاری جۆلەمێرگ لە بەیاننامەیەکدا ڕای دەگەنێت ئەمڕۆ دەروازەی سنووری سەرزێڕی لە نێوان سنووری قەزای ئامێدی هەرێمی کوردستان و چلەی پارێزگاری جۆلەمێرگی باکووری کوردستان دەکرێتەوە کە بەهۆی کۆرۆناوە داخرابوو. ئاماژی بەوەش کردووە بۆ کردنەوەی دەروازەکە ئامادەکاری تەواو کراوە و بە پێی ڕێنمایەکان ئاڵوگۆڕی پارێزگاری لەو سنوورە دەست پێدەکات. ئەمڕۆ وەزیری دەرەوەی عێراق سەردانی ئێران دەکات. ئەمڕۆ فواد حوسێن وەزیری دەرەوەی عێراق سەردانی ئێران دەکات و لەگەڵ کەسایەتی و بەرپرسانی باڵای ئەو وڵاتە کۆ دەبێتەوە. پەیوەندیەکانی نێوان بەغدا و تاران دۆخی ناوچەکە تاو توێ دەکات. سەردانەکەی وەزیری دەرەوەی عێراق بۆ ئێران کە تەنیا یەک ڕۆژ دەخوێنێت دوای ئەوە دێت کە لە ڕۆژانی 22 و 23 ئەم مانگە سەردانی سعودیای کردووە و لەگەڵ بەرپرسانی ئەو وڵاتە کۆ بووە. کورتێک لە هەواڵەکانم پێشکەش کرد. کاتێک گروپەکانی شاخەوانی یاخود شاخەوی ئەڕۆنە شاخەکانی کوردستان یاخود ئەو گەشتانیان ئەنجامەدەن بۆ شاخ و ژینگەی کوردستان، بەڵام کەسانێکیش هەن کە خاون پێداویستی تایبەتن ئەوانیش نابێت بێبەش بن لەو گەشتانە یاخود ئارەزوی واکەن کە ئەوانیش هەمیشە خاون بەهرەیەکن ئەگەر بە جەستەش نەبێت توانن لە ڕێگەی هاوکاریکردنی کەسانی دیکە بێ یاخود خۆیان پشت بە چەندین شتی دیکە بێت بەستن و بتوانن بەشدار بن.
گروپێکی شاخڕاوی بەهار کە گەشتێکیان بۆ کەسانی خانپەدایستی تایبەت ئەنجامدا گەشتەکەیان بۆ بناری چیای سورێم بوو کە ئامانجیش لەم گەشتی ئەوان دڵخۆشکردنی ئەو کەسانە بوو کە لە ناو کۆمەڵدان بەهرەیەکیان هەیە هیچ کەمتر نین لە کەسانی ئاسایی جگەلەوەی کە ئەوان تەنها بەهۆی کارەساتێکەوە بە یاخود بەهۆی هەشتێکەوە بێت ئەندامێکی جەستیان لە دەستداوە یاخود ناتوانن کاری پێ بکەن یاخود بڵین ئەم شاخڕەوانە ئەم شاخەوانانە جگەلەوەی کە گەشتەکەیان ئەنجامدا و چوونەتە ئەو شوێنە و ژینگەی کوردستانیان بینیوە دوایەوەش خوانێکی نیوە ڕۆشیان بە یەکەوە خواردووە و دەستیان بە ئاهەنگ و گۆرانی وتن کردووە. ڕێگاکە سەخت و دژوارە بەڵام هەنگاو بە هەنگاو خانمەکەی هاوکاری ئیبراهیم دەکات تا بتوانێت بە شاخەکەدا سەر بکەوێت. ئیبراهیم هاوسەرەکەی جێگای بینایی بۆ گرتوێتەوە بەباشی چاودێری دەکات و هەندێک جار سەختی ڕێگاکە ماندوویان دەکات و بۆ پشوودان لەگەڵ منداڵەکەیان لە جێگایەک دادەنیشن. ئەمە خۆ دەزانی بۆ نابینایان و بۆ کەمەندامان شتێکی زۆر چاک و بەسوودە. نابینایان بە تایبەتی نابینایان بۆ خۆتان نەزان ئێمە زیاتر لە ماڵەوە یان دانیشتیان لە ڕێکخراوی لەو شوێنانە کۆوە بینەوە. ئەم گەشتانش بەڕاستی بۆ ئێمە زۆر پێویست و زۆر باش. ئێمە دایمە ئێستا ونە جاران پێشەوە ئەو کوڕخوای گەورە ئەو کوڕەما پێباش ئێمە چین بۆ ئەزمەر لە تایتانی کۆچین بۆ سەر تەلەفریکۆلی شوار بە بەیەکەوە هاتینەوە. ئەمە یەکەم جارمان نییە بەردەوامی بەیەکەوەین. ئەگە خی گەورە چای لەسمە و چاوانم خۆی گەورە و چاوی پێبخشوە. منێ بە بمێ بە غوڵامی چایوی تۆ بەسەلامەتی گەشتەکە ئەنجام درا. خاون پێداویستیە تایبەتەکانیش لەگەڵ ئەوەی ماندوو بوون بەڵام کاتێکی خۆشیان بەسەر برد. ئامانجی گروپی شاخڕەویەکەش دڵخۆشکردنی ئەو کەسانی ناو کۆمەڵن کە بە جۆرێک لە جۆرەکان ئەندامێکی جەستەیان کارڕاکات. شکر بۆ خوا گەشتەکەمان گەشتێکی زۆر خۆش بوو بە سەلامەتی چوینە سەرەوە و گەڕاینەوە چوینە قەڵای زوحاک و بە سەلامەتی گەڕاینەوە. مەبەستی ئێمە لەم گەشتە ئاشناکردنی ئەو سروشتە جوانە و ناساندنی ئەو شوێنە ئاسارە بە ئەو خاوم پێداویستە تایبەتانە بۆ ئەوی بتوانین دڵخۆشیان کەین. مەبەستەکە ئێمە بەس ئەوەیە دڵخۆشیان کەین و هێنانە دەرەوەیان لە ماڵەکانیان یان لەو شوێنەی کە تیا ئەژین بەس بتوانن ئەو سروشتە جوانە هەستی پێ بکەن و ببینین و دڵخۆش بن. گروپی شاخڕەوی بەهار ئەمڕۆ گەشتەکان جیاواز لە جارەکانی دیکە بۆ کەسانی نابیست و نابین و ناگۆ بوو بۆ گوندی نەوێ لە بناری چیای سورێن. لە پاش ئەنجامدانی گەشتەکەش خوانی نیوەڕۆیان پێکەوە خوارد و دەستیان بە ئاهەنگ و گۆرانی کرد. ئەڤیناتا کوردستان 24 گوندی نەوێ لە بناری چیای سورێن. لەو کەشە جوانە یاخود لەو سروشتە جوانەی کوردستانەوە کە هەر تاکێک لەم کوردستانە خوازیارە ببینێت و گەشت بکا بەناویە ئێستا چینە ڕەوشی کەشوهەوا بزانین چۆنە و کەشوهەوای ئەم سروشتە جوانە لە هەر چوار پارچەکەمان چۆنە بێت.
هرچنا لروشی کشوها بینی من کپلکانی گرما لچه استک دایا بلام هندیک جار اما بوینش بوی اوی گوزین او که چی شبولی کی بفربارین یا خود تم به نوچکانی کردستانی گرتو تو که است شبولی کی تمو بفربارین شاری باکوری پایتختی ازربایجانی گرتو تو که گرفتی بو حتو چوکرنی حوالاتیان دروس کرد با هوی بفرو دابازینی پلکانی گرما بشه کی شقا مکولانکان بستویتی و با بستلک و بوتا های خزانی جمارگ اوتومبیلو و لشقام و رگا سرکیکن در لنده و نتوانن با اسانی هاتو چوب کرد. به همان شوا استنگ بو هاتو چوب کردنی حکارکانی گوستنوی گشتیش دروز بو به شکل حولاتیان ناچار بون به پیاده بچ نسر کرد. تیمکانی شهروانی لحولی پاکرده و رامالینی بفرو یا خب لین او بفری سر شقامکان دن به هوی بفرو دابازینی پلکانی گرماش به شکی شقام و کولانکان بستویتی و مترسی با هاتو چوی اوتومبیل و حولاتیان دروس با هروها مودای بینین با چند متری کم بوتا کمترین رژی گیان لدزدان و لدائیک بون لجاپون تو مارکرا. وزارتی تندرستی جاپون بلاوی کردو تو که سالی رابردو 872683 کس لدائیک بو براورد با سالی 2019 جماره لدائیک بون 26000 کس کمی کردو. یکم جاره لمیجو در جماره لدائیک بون لجاپون هنده کم بیتو. هروها سالی رابردو 10000 کس لجاپون گیانی لدزداو که براورد با 11 سالی رابردو کمترینه یا خود بلین کمترین جماره وزارتی تندرستی ژاپن آماجی بو کردوا که پروسی هاوسرگیری بر رژه لصدا 12.7 کمی کردوا و دوای سالی 1950 اما یکم جاره پروسی هاوسرگیری بو رژه کم بیتوا با پی امارکان لصدا 88 به تمنکان لژاپن افرتانن که جمارهان گشتوتا 8,595,000 کس و با تمنترین آفرد تمنی گیشتوتا 117 سال و با تمنترین پیاو تمنی 110 سال ام او کسانشی که تمنیان لصد سال زیاتره جمعران زیاتره لحفته هزار کس یا خود حفته هزار کس زیاتره بن پیش بینی جکره که تا سالی 2053 جمعری دانشتوانی ژاپن لصد و 28 ملیون کس و با 100 ملیون کس کم بیته بو یکم جار لحرمی کردستان پالوانیتی کی کورس فید بو افرتن لحولیر بره وفچو که تیایده پازده عریزانی حولکانی حولیر و دورو بری بشداریان لحولیتی که دا کرد
با پاکیجێک لەو بارەیەوە ببینین دواتری ژەچینە لای میوانەکەمان و گفتوگۆ لەسەر ئەو بابەتەکەین کە وەکو لەسەرتا و ئاماژەم پێدا تەوەری پرۆگرامەکەی ئەمڕۆمانە بێت. بۆ یەکەمین جار لە کوردستان پاڵوانەتی کۆرسفیت بۆ ئافرەتان بەڕێوە چوو. پازدە یاریزانی هۆڵەکانی پارێزگاری هەولێر و دەوروبەری لە پاڵوانەتیەکە بەشداریان کردبوو. ڕکابەریەکانی پاڵوانەتەکە لە سەر چوار ئاز بەڕێوە دەچوو. یاریزانەکان ملیۆنانێکی بەهێزیان بۆ بەدەستهێنانی پلەکانی پێشەوە دەکرد. پاڵوانەتەکەش بە شێوازی دژەکات بەڕێوە دەچوو. جارێ بە باشمان زانێ ناو یاریێکی خۆمان کە یاریێکی پێدەگوتی کرۆسفیت یاریکی جەماعیە پێکەوە لە یەک کاتدا پێنج یاریزان بەشدار دەبن لە چار یاری لەنە پێنج یاری یەک لەوان مەسەر خۆهەڵواسفینە یەکەوان دێت لێفتا یەکە لەوان پاون لیفتی دێت سکواتی پێدەڵێن ببورن ئەویترێ حەبل مەعرەکەی بێدەن لەم چوار یاریە پێکەوە یاری دەکەم بزان چیانە بە زۆرترین کەمترین کات زۆرترین جاران بەدەست دێنێت. ئەم یاریە پێویستی زیاتر بە تەنشیف و بە ماندی بوونێکی کوڕابدو یا لە جوانی نیە ئەمەیان ئاسانکاریە. جگە لە یاریزانەکانی هۆڵەکانی هەولێر و دەوروبەری لە پاڵوانەتیەکە چەند یاریزانێکیش لە پارێزگاکانی تری کوردستان هاتبوون. پاڵوانەتیەکە لە ئابری پاڵوانەتی لەژڕێکی ئافرەتان و بەنیازشن لە داهاتوو پاڵوانەتیەکە فراوانتر بکرێت. ژێی هەموو ئافرەتاکەم کە ڕێبەخوایان بن بەشداری لەم شتانە بکەن بچن بۆ وەرزش تەندروستی خوان ئەگان لە خۆیان بێ و زۆر زۆر خۆشحاڵم من هەروکو من هەروکو تەژێی هاتم بۆیارە هیچ بۆ بردنەوەی نەهاتم. من بە ڕکابەری نابینم زۆرم پێ خۆشە کە هەموو هاوڕەکانم لێرە بەرەنگاری یەکتریە بینەوانە ئەم جارە ناجارێکی تر. پاڵوانەتی کۆرسفیت یەکەم زار بوو لەلایەن فدراسۆنی لە جوانی هەولێر ڕێخرا بڕیارە لە داهاتوو هەمان پاڵوانەتیش لە سەرئاستی پیاوان ئەنجام بدرێت. دەرباز ئەحمەد، کوردستان 24 هەولێر. ئەمە بوو یەکەم جارە کە ئەم پاڵەوانێتیە لێرە ئەنجام ئەدرێ. منەمەوێ زانیاری زیاتر و گفتوگوی زیاتر لەگەڵ بەڕێز دانا جوعان بکەین کە سەرۆکی یەکێتی لەش جوانیە لە هەولێر. بەخێر هاتی سکرتێری لەش جوانی. بەخێر هاتی کاک دانا. بەیانیت باش، ڕۆژێکی باش. زۆر سوپاس. پێدەچێت زۆر پڕوزە و پرچالاکی بیوایە؟ بەتاکی دوایە بەیانێک هەڵدەستی لە خۆ هەرەوە زەحمەتێکی کە لە بن جێگایکی هەڵدەستی دوای ئەنرژیەکە زۆر زۆر باش بەرز دەبیکەوە بتوانی وەرزش ئەنجام بێت. زۆر کەسانی دێن بەیانیان زوو ئەنرژیتی زۆرە و کەوا بتوانی وەرزش ئەنجام بێت. زۆر باشە. ئەوەش زۆر باشە کە تا کۆتایی ڕۆژەکە هەروا بمێنیتەوە نەگورەوە داوازێت. زۆر باشە. سەرتا بابزانین ئەم پاڵەوانێتیە چییە؟ بۆچی یاخود بەچی ئامانجێک ئەم پاڵەوانێتیەتان ئەنجامداوە؟ بەڵێ ئێمە و کوێچێت لە جوان لە زۆرجی لەقی هەولێر کە سەرپەشتای گشت هەڵەوەرزشەکان یای لە جوان ئەنجام دەدەین، چاودێریان دەکەین، مۆڵەتیان پێدەدەین، ئیتی پێمان باش و ساڵات چیان بۆ ئەنجام دەدەین کە ساڵان ڕابردوو ساڵات چیان بۆ ئەنجام دەدەن بۆ یانەکانیش، بەڵام بۆ یاری لەش جوانی بزیاتر. ئەوانی کە مەسەلەن زیاد قەبار مەسکیان گەوتە دەکەن و ئەوان زیاتر مەسەلەن شێوازیارەکانشمان هەندە گۆڕی کردمانە فیزیک و بەدی کلاسیک و بەدی بڵدەکە یاری لە جوانە سەجییاندە قاعدەکە زۆر زۆر فراوانە، زۆر یاری لە خۆ دەگرتەوە لە ناوێچێتە. ئێمە باشمانزانی بۆم جارە بۆ ئافرەت کە ئافرەتێکی زۆرمان هاتە ناو بواری وەرزشی یاری لە جوانی کە یاری ئاسن یاری دەکات. پێشتر ئافرەت نەداتە ناو وەرزش، وەی لێهات ئافرەت هاتە ناو وەرزش، وەی لێهات بە تەژێ مەسەلەن ڕاستی بم لە وەکو بیان کردیانە بە مۆدیل بەشەکەیان بە دکتۆر دێن، مەسەلەن لە ڕێگای نەخۆشەکان دێن، بەشەکیان لە ڕێگای لەشیان جوام کەن، بەشەکیان یا مەسەلەن قەڵەون چێشیان دابەزێنن. ئێستش بەشەکیان گەمە دەکەن بۆ ڕکابەری و پاڵەوانتی. زۆر داواکاری هەبوو کە پاڵەوانتەشی بۆ ئافرەتان ئەنجام دەین کەەوە لەگەڵ کۆمەلگایەکەشمان بگونجێت. کرۆسفیت یەک لەم یاریانەیە کە یارێکی زۆر بەهێزە، دەتوانم لە ملیاری لە جوانش بەهێزترە. لە یەک کاتدا مەسەلەن بڵێن یەک دەکەی بۆ دادەنێ هەفت یاری تا هەشت یاری پێکۆ ئەنجام دەدات. بەڵام ماستان ئاسانکاریمان بۆ ئافرەتانە کرد پێمان باشە و ئافرەتانە کۆکەینەوە لەسەر ئاستی شاری هەولێر و وڵەکانی هەولێر کە بتوانین ئەو یاریان بۆ ئەنجام دێن لە شوێنێک گونجاو بیت بۆ بۆ ڕۆژی پێنجشەم خۆشبەختانە پازدە ئافرەت بەشدار بوو. بۆ یەکەم جارەس ئاستی عراق ئەم یاری بۆ ئافرەتان ئەنجام کرێت ئەنجام بدات. یارەکە بە هەندێک ناڵێ قورسە قورسی تێدا نییە ئەگەر کەسێک وەرزشوان بیت و ئەو یاری ئەنجام دابی نا هۆڵەکان لەن هەموو هەڵەوەرزشەکان ئێستا ئەو بەشە یاری تێدا هەیە، یانی هۆڵی وەرزشی کە دەڵێ هۆڵ وەرزشی یای لەش جوانی تەنها یای لەش جوانیە، کاردۆی تێدا هەیە، فتنسی تێدا هەیە، کرۆسفیتی تێدا هەیە، دێتەوە سەر زومبای تێدایە، دێتەوە ئاوروبیکی تێدایە، دێتەوە تێراکێس تێدایە، یانی یارەکەی لە جوان زۆر دەوڵەمەدا.
لو بواری چند صد دامی لو بواری چند صد دامی لو کردنوی پالوانتی کن لسه آسی زیان جوائل همو سالانه همو کاتک پالوانتی با گشت بواری گوارش کنی نو یای لجزوانی انزام دادرد کسی هی مثلا چند سینه لیای لجزوانیش یای لیاری بادی بلدن که چند سینه یا ستالی جستهی وانی که بطایم ماسوی کنی گوری کن و توان رکابه یک کرسه ستیج ایچی تا یاری مثلا فیزیک یاری فیزیک مثلا بس بشی سروه دیبان لیویش چند سینه لیویش نتوانی مثلا دسته ستاندر نیدسته بعد یاری چی تر یعنی تو آسان که بگشت او یاری زنانه که دوان کروس فیت تو آن جگروی آنه بید؟ جگرو او یاری آنه بید بلام تاراده یک بلام لبینی هم یعنی کروس فیت که بهسته لکات لش زوانی زورترین پیوسی با خوانه که زوریه پیوسی با وزه پیوسی با هنده خوراک ورشیه با کار بینن لوی کپتان قبار مسوی که زیاد گوره کات بلام کروس فیت راست بشه خواردینه بلام با شیوازه نیه با مسوفه و با مندیبونه نیه که لش زوانی انجام ده لخو یا خو لروی قبار مسئول که دیبی مثلا لروی ستاندری جستهی قبار مسئول که رکابریو ایتر استوی لیده هاتو که مگیاری که مدد سو با عقاری بکاری هنان درزی و زبخش که آبی زور تیدین قبار مسئول که بدست بینی که او شکی بکو بلین اما به عربی درین وزن کذاب یعنی شکی درویی اما بشیوازه که بز لوکاتی دوی ماویکیش چه تو شوی راست اوز دوی کارسا بای دروز دکات لوکاتی که قبار مسئول زور گوره کردی اویتر که داده بزن توشی مشاکلی تندرستی دبی از آیا مثلا پرد سروری نه مثلا کلی دزدان نه مثلا وفات کردن نه زور زور نه مشاکلی تندرستی با دوزه کسکوا با شوازه چی نه تندرست خوی کرده ورزش وام ایوتریا مثلا باش مازانه که ما یاریک دروس کن یاریک هیا اما بجوید نه که وزیات به آفتانش دو تان بج دربن یا اونج دو تان بج دربن اما باش مازانه که پالوانت انجام ده مانگ یک پیش ام پالوانت اگر در یاری زن کانو هولا کانو یا نکانی هولیر دور برده که یاری زنکان تن آمده کن دبید بسته اردو گایک با ما بیزروش او پازروش او آفده چکا روشان یاری انزم داده بله او کاته بسته اردو گایک خوی لدوائیوی که دیت بستش زوزو آسان کاری اوانی بلی تنشفه که زوری که دبید مادی بینه که زوری پیو دیار بی نتوانی انزم ده یاری که بله لهما کاتش دلیره با چش نیا اما زور پالوانت کمان یا با بالایا یا با کیشا اما یعنی با تمنا اما تمن لگلیک یاری دکه مثلا لگد دسته گشتی کود برید نوال او کات آیت سن یاری زن بش دار بوا ستاندری خوی پین سال پین سال پی کو یاری دکن ستاندری خوی لزیهان دا بلین 20 سال اکان تا بس پین سال تمانی چنو بو چن اتوانه بش دار لبی سالو بش دار دبن 20 سال تا بس پین سال پی کو یاری دکن لبی سال بو 30 سال پی کو یاری دکن لسی بو سی پیز دو لسل بو سلو پینز اما لس آسی تا چلو پینج اتوانه تا چلو پینج دتوانه زاید چلو پینج بیدارن همو پی کو کود بنو آواری چلو هفتو چلو هشتو لم پالوانتی تی ای بوله سرو چلو پنجا بشتاری اکر بود؟ همه بود چلو سی سال تیدا بود چلو سی سال تیدا بود با پلی سی میش گره آن هش من بود مثلا سی و هش سال تیدا بود خوشبختان پازه یاری زن رکابر کی باشن انزام دا بله لیکن انتی هم مثلا بله لروی دستوا بله هش تمایو بگات ام یاری مثلا ورتر بود خود دبی مو باس مان که گفت مانی که 20 سال بود تمام کم دسته تا و دبی تبی راسته هنده کانی مثلا ورد بود نه انتوان هنده زای چانسی هیا لوانی که لواستن لشیان وزنی کمتره اتوان به لواسی نکام سوم یاری پیوسی به تکات هیا یک دقت بیاد بس پیوسی به یک زاران زور انجام دید بله ام یاری به خویل اساسی جهان د دسان دال استاندار کی نزدیک تاسیس د یاری خویل خود گرفته پت پتن دکات د دو پت پتن را کات به یک شفت گلیو د دفت انجام داتن او یان مثلا سابتی 50 کیلو لیو را کال له بویک بزانی سکوات انجام دک لیو را کات چې خو هل دواسیت لی وراء که از اتیتابو حبل معرکه انجام دادن. لپالوانی تکی او چن حرکتی؟ اما سواری یعنی من انجام. سواری یعنی من. با ما و یک خلک؟ لیخ خلک و یاری هبون بتعی مکی اگه زور انجام ده بد زارنا که دباز زیاتر با حبل معرکه تی او حبل درجه که او حبل مثلا تند توانی را و نستید زیاتر با کربنیت و تو اون ده زیاتر خال بد از ذهنیت. لحد سواری دبا تو با کمترین کات زورترین زاران بکاری نبود تو پلی کنم. خان من لچکی برکی کابون با انرژی زور و تابتوانه. لو انرژی زوری پلی کم بدست بینم. بینی من که هندی که مثلا کم ملاحظه یا خود با پالوان زاری کم بو. هندک ما بینی مثلا لحلواسی نکه زور که برکی یک زار زور باشه رد زنده. یعنی حلواسی نکه اروی نزدیک تقریبا بلم سیمت اگر روی سیمت اش دگر آوا. یعنی زنده سه زده شده هات آوا. آوانی که کیشان زور زور زایی بو تمامیم بسیج. آن دیان توانی. رکابریت که دروز بود ل پت پتانه که حبل که براسه من قرص زور یعنی زولانی پت پتانه که مسافه کی 4 متری هیا 4 متری دگرای تا دبید وکم از آیی چه جایزه که بینی لگال یاری زنی کی بون من کرا یا خود پیاو لبراورت با آنها طبعا به تأکید مثلا زسته پیاو لگز زسته آفرد لروی هوزوا طبعا پیاو که بهستره اتوانی زیادتر انجام ده ولی
ئافەتەکانیش مان تقریبان زۆر ئەو بەشەی کە ئەو یاری ئەنجام بدەن ڕۆژانە بەڵێ ئەتوان ڕکابەری پیاوان کە ئێستە مەدامانە ئەمجارە بۆ پیاو تیا پیاوەکانش بە تەنها یاری دەست پێ بکەین بزانن ئەوان لە پلانتانە نیە گروپێکی ژنان لەگەڵ پیاوان ڕکابراییەکی باشە ئێستا دەمێت من پیاو یەکلا بکەمەوە لەگەڵ پیاوەکان بە دوو گروپ من بۆیاندانە گروپێکمان لە بۆ یاریزان کە زۆر بەشدانەوە بەس ئەم زاریان زۆر زۆر زیاتر ناوی خۆیان نووسی ینی لە ڕۆژی پێنجشەمەوە لە شەوەکە ڕادەست بە ناونووسین یاریزانانی ئافەت کرا تەنە من نەمازای یارەکەها خۆش و ئاسانە ئێستا زۆر هاتو نزیکە 35 یاریزان ناوی خۆی نووسی بە زووتر کە دیسان پاڵوانتیکەمان بۆ ساسکەن بەڵام بەداخەوە لە بەو نەخۆشیی ناتوانانی خەڵک دیسان کۆکڕژێکی زۆر بەشدابێت ناتوانێت دیسان بیانکەین بە پچەر پچەر احتیمالی هەیە بەڵێ مەسەر ئەو 35 یاریزان ئافەتەش کە بەشداریان کردیان بەتەمەن ئەکامەسن پاڵەوانتەکان بکەنە بە سێ ڕۆژ بکەین بە چوار ڕۆژ لێ باشە کاک دانا مەرجە ئەو یاریزانە ماوەیەکی زۆر یاری کردە بە ئەنجا بتوانێت دەستکار بە کرۆسفیدیان هەر یەکسەر لەوە دەست پێکابێت ئەو یاریزانانە کە دێن کێشیاندا دەبەزێنن ئەوانی کە کێشیاندا بەزێنن ئێستا ستاندەر وایە زیاتر بەو یاریانە خەریکیان بکەن نایان بەرە ناو یاری ئاسن جارێت بەو یاریانە و بە یاری کاردیۆ بە یاری ستێپس بە یاری مەسە ئاوریبیک ئەم یاری هەوایانە پێدەڵێن یاری کاردیۆ سوێ زۆر ئافەتەی دەستە هەڵ وەشی دەڵم دەچم زومبا یاری دەکەم زومباژێک لەو بوارەیە کە دەڵم دەچم مەسە ئاوریبیک گەمە دەکەم ئەو دوو یاری یاری مەسەرەن جارانی زۆر تێدایە کە ئەوەی کە بتان وزەی لەشی ئەو مرۆڤە دابەزێنیت بیستێنی بیکەیە بێ تااقەت نابێت کەسەکە شێوازەکەی جیاوازریشە بەتەکرد کۆمەلگا پێکەوە خەردەبن گروپا لەمان کاتە کالۆرەکی باش پێدەستێن کێشی پێدا دەبەزێن دوادێ بێ ئەم یاریە ئەم یاریکە پێدەڵێن کرۆسفیت ئەمە یاریکە مەسەرەن شێوازی یاری ئێستا مۆدەیت کەشی هاتووە مەسەن ئەمە شێوازی درێژی تێدا بە تر شێوازی ڕبعیشی هەیە یانی تۆ لە یەک کاتدا پێنج یاریزان پێکۆ دەینیت هە پێنج یاریزان پێکۆ یاری دەکەن ئایا جیهانیان زووترین کات خلاص کرد زۆرترین باشە لێرە ینی ئەمەوە بزانم ئایا هۆڵێکی ئاوا باش و پرۆفشنالمان هەیە کە بتوانن بە شێوەیەکی زۆر فراوانتر ئەنجامی بن الحەمدلله سەلا هەولێر کە مۆڵەت هۆڵەکانە لە ئێمەوە کە مۆڵەت ئەمە ئەپیادەین بە هۆڵەکان نزیکە 130 هۆڵی وەرزشتەیە دەتوانم لە 70-80 هۆڵی وەرزشی ئەم یاری کرۆسفیتی تێدا هەیە بەڵام مەسەلەن کرۆسفیت مەسەلەن یەک لەو هۆڵانەکەم ڕۆچوون هۆڵەکان یەک لە هۆڵەکانی ناشاری هەولێر بوو ئەمەمان هەڵبژار لەوەی مەسەلەن نەماویست وەکو شێوازێک بەس هۆڵەکانی خۆمان بەکارن هۆڵی خەڵکیش بەکارێن احتیادە ئەمە بەسمانەوە بکەم خۆم هۆڵمانەی بەینا هۆڵی خۆمان خەڵک بەینا هۆڵی خۆمان وەکو ڕێگلامێک بۆ هۆڵەکان نەخی هۆڵی تکەشمە هەڵبژاردو بۆ هۆڵەکانیش کارمان ئەنجامدا پاڵەوان چوە ئەم هۆڵی کە هۆڵەکەی ئامادەکردو بۆمە یەک بە یەک یاریزانی خۆشی هاتە پێش و یاریزانەکەشی دووەم بوو وەی کرد بەس ئافەتێک یەک جار زۆر هات بەشدار بێت و ئێستا ناوی خۆیان زۆر نووسیە کە نازانی هەوا ئەو یاری پاڵەوانێتەکە نزیکی چەند ئافرەت بەشداریان کرد بازە ئافەت بەشدار بوون باش خەڵکێکی زۆری بە سێ پلە کردمانە بە گردو گرروپ بەڵام گروپی مەسەن تەمە 20 ساڵ تا 30 ساڵ پێکۆ یاریان کرد سیەکان بەرە سەرۆژ پێکۆ یاریان کرد ئێستاش ئەوەی لەبیر نەکەین بۆ پیاوە ئەنجام دەدەن ئەوانش خلاص بن ئەوان یەکەم دووەم سێمی پیاوەکان لەگە یەکەم دووەم سێمی ئافەتەکان دەهێنێ بەرامەدی ئەمە هەر لەم ساڵە ئەم پاڵەوانەیە ڕێگەمان پێ بدەن بە مشکلی کۆرۆنا بێت ئەگەر بێت جەماوەر ئەمەش چاڵەکیشی زۆر زۆر لەزەتێکی تێدا هەیە ڕکابەرێکی خۆش تێدایە بەڵام ئاسانکاری لە بۆ یاریزانان و کەمێک دوورکەونە لە نەخۆشی لە دوورکەونە لە مەشاکلی دەزی بەکارهێنان و تەنشیفکردن و زۆر خۆ ئەرهاقکردن لەو یاریە و ئینهارکردن و عەسەبی بوون و چکە ئەم یاری لەش جوانی کە زۆر بایەخی ئەم پێدەدا هەرو یاری هەبوو بەڵام لە سات تەقیبە نزیکە 10 ساڵک دەبێتن لەناو یاری لە جوانی زۆر قاعدە فراوانتەکرا ئەتوانێت کەسێک یاریزانێک بەوەی کرۆسفیتۆ یاخود بە بابەتانی دیکەەوە کە باسمان کرد زۆم بابێ یاخود ئەیرۆبیک بیان فتنس بێت بچێتە پاڵەوانێتی یاخود بە هەمان شێوەی لەش جوانیە وەکو ئەو کەسانیان لێ هەر یاریەک جێگرەوەی ئەوەبێتکیید بەتەکرد من ئەوم دێ من دەمەوێت جێگریای لە جوانی هەبێت من خۆنکە یای لە جوان بم بە ماوەکی 15 ساڵی یای لە جوان دەزان قەبارەکی ماسوکە دەوی گەورێکی دەزان چەند ماندی دەوی پێیت زام چەند دەوروبەری خۆ لەگەڵ مادی دەبن حتا تۆ بگی ئەو پاڵاوانی ئەو پاڵاوانی مەسەلەن چەند سەر لێوی نابێت یان دەبێت یاریزانی چێ جار زۆر بەشدا دەبن فەیتر هەستەی جەستەر مەسەن نمین جەستەی ئەو ئینسانە ئەمە سە لە جیهاندا بەم شێوازە ئەکید ئەستا بادی بڵدی لە جیهاندا بەت ئەکید لە جیهاندا ئێمە ساڵان کۆنفرانس مانەیە ساڵانە ئێمە وکوی چێتیەکان کۆ دەبینەوە لەگەڵ یەچێتی جیهانی ئایا چ بکەین باشە ئێستا لە جیهاندا مەسەلەن کێشی 120-130 کیلۆ زیرە بادی بڵدنی یارێنەکە قەبارەیان زۆر زۆر گەورم ئێستا ونم هاتو سە یاری کلاسیک هاتووسە یاری ساڵانی 70 و 80یەکان کە لە شولارێکی 80 کیلو 85 کیلو بێ دیاری بکرد نەک 130 130 کیلو تووشی مەشاکلش تەندروستی جار زۆر دەبن دەرزی زۆر بەکار دەبن هەتا گەیشتە ناو وڵاتی مەش گەیشتە ناو هۆڵەکانی مەش کە دەرزی بەکار دێتن و
بحكمي او درزي او قباري وما سكان زور زور قباري هيتش كاز اتواني ببي بكار هناني بروتين ياخذ درزي كي واب قوات بتواني ببي تخاوني او ما سلكه بهزه 140 كيلو نخ بوشوازه نخ ناتواني نخ ناتواني زور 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 زحمت يعني محاله كبتواني هر يعني زانكي لرزواني لخو مراد اسبي كامل بلان ديريك نقطه هي دبيت هاشتاج بكار من رجا بزيشك يما كي شمان ويا رينادا يعني جنادا سيبسيشك خويان بكار دينا خويان بناو داك ولا رجا تركو مالاتي كان در دينا يا مثلا کسانی که مثلاً لوبازیگانی خویان حالی اند خالاتن، اما یه یاری زنی لج زوانش کدین، زور دعوت دکم بزودترین کات. یعنی کمبلن عصر سرعه، بزودترین کات. تله آفردی زود چه شی دعوت زد، تله پیاده بزود ماسور کنی قبر کنی جور که. اما یه غلط دکه، اما یه کتوشی مشکلی بکاری ند در زوزه بخش و در. ماوی چن مانع باشه بوی که یاری زنک بتواند بته خوان جسته کی رک یا خدا وی که استپی اوتره. جسته کی تندروست او. تندروست. اما یه شش مانع پیویست تو بمنده. بشش مکتی داره پاره تو لشه کی زور زوانو لشه کی پیدا گوتره فتنس و فیزیکی شام پیدا گوتره فتنس که لسه زسته بگو من پیوستی با خوراکی کی باشی شلگریه خوراکی باشی ورزشی هی خوراکی باشی روزانه خوشیه طبعا تو ماسوکه که من دیده که هلاک ده که ناویاری کردم با من تو لپیز دقیقه طبعا پیوستی با ایده که تو خوراک چی دیسان لرگای دکتر یا لرگای راینر که پروفشنال پی بدی تو نه همه کاته نستونی کی باشی شلگریه یعنی دیبت تو بعد آبواره تدریق بکه لب تنها یاری کردنیا خوراک ورزش کرد کنی. اما نیم روز یاریان که دو نجاری که اماش اینها خوردنیم پیوسته. حالا ما خوردنی او کوکل لج زوانی بکاره. باید باش من که ما سیاستی بکاری و بکن. امیاری خو من ای کسی که چند سینه بیله بادی بودن که آن دزور زخت نکرد. زور بذی مثلا پاراسلف کرد. زور درزی بکار می‌بیاد. بزودترین کردیان. بزدوری بیته پالوان لج. راست. سه هزی یاری کو سیاستش خویه و یاسهایش خویه. هندک یاریه تو یاشی تو او یاری نیا. یعنی بزدوری تو اولیه بته که به از آن که دلیت سب کرد سب کرد بیادله اوی زسته تو که خواه خالقی جنایت ای او یاری نیه اولیه دست زود دهی نه زنی او وارد زن تو حزن که امیار انجام نه راسته بلام تو آن یاری کتاب که که بته جیگر او اما دمای که دانا ماوی چنگ ایو هالتانه که کروسفیت حالانه کی بوب کنو انجامی بن سالی یک جار تو آن بیکن یا خود ماوی چنگ که تو آن جاری کتر هر لمس سال دوباره کنو اما کوی ایل زن پی موتی مزود دلم دین اما او نیز که سال کی رابرد پار مانگیسی و اما سیستم من سیاست منو هدانه بو که وقتی یاری کروسفیت لیک سال ده انجام میدهد. چون ایم از زنی من سواده. اما بس لیک کروسفیت تو لیک زنانی شده یا ل فیزیکی شده ل بدی کلاسیکی شده ل بدی بدی شده. یعنی قاعده که یاری که تو زور فرام بوده تو آنی هست سرمان که تو پالوان تجی انجام ده که خلق کی زور نه ول ورش کن جمع دکار. حس دکار پالوانش بیاد لام یاری. بله من نگی یاری مثلا نتوانی چانس لیب توی آخود امکانات نبی آخود بترسه. داری مثلا درزی بکار دی آخود بالام کرده بید. یا خود اما تیب یعنی بوی اما دوما کردیم زمان زیادتر بین نه ول ورش کن. بلا ما قاود زمان حس دورجش بکار لور که بته با پالان قاعده یاری کن زور بکن بلا لو یاری نه برو یاری او یاری بود آسان تر او زستش لگه ام یاری که کروسفیت انجام مانده زیادتر او زستانه لی باشترن که وانی پیان گوتر لکن ما حرفتی تو تصور نیو عشیوازی زستیتی حرفتی تی مثلا حرف وایتی حرف اچ تی حرف مثلا لایتی آوانا الت آوانا تو تصورن تماشا لشیو کس دکه آیا و اکس آیا تی و که او با حکمی خنوی نابجوانه کانو یه چیته که دنبه لما یک اکنون لشی توی او بابته بر او بابته یاری که اما یه زیاد مثلا حرفی تی باش بود یعنی تی که باری که اتوان زور سریع بزرگ دو باشه اما نه بهت مرج بود کسانی که باسی ود کرد که خلقی کی زور ای باش در بن اما نه کو مرج بکار هنری لبرای بله ببی بتأکید دبی ها بد لبرای تو لس مثلا لشونه کی لش شون جغرافی شرق الاوسط ما بده گوتره لیره مثلا ولاتی عراق، لولات عراق منطقه سر و کردستان سیاهی شاخی نزور. ای آوان بالای نزور درجه، ای آوان بالای کرده. اما زور من بالای ما وسط و کردی ماته ده. اما نه نزول به هندگی یاری مثلا به ملکت نکم زحمت در نیاد. با یاری باز که کم در دادن. با یاری مثلا دست یاری دست باشه توپی دست یاری بکن. با یاری لرزوان تارادک در دادن نهایی. ایت ریان که اگر هاتو بالای کرد بس قلمی بیت که شیواز حرفتی بیت دتوانی بیت ام یاریانه انجام ده. بالا من خوشبختانه همو فی هول داو شوین ابو بکری تو او خلقی کدن لهم شوین کان شوین ابو دکری تو لوی پالوان تی زور انزام دی نوعیت کان اتو انتو خلق لو شوین انا زی خوب کاتو زور سپاس کاگ دانا کام رو لگل مانا بوی زور سپاس بو هیوین کا کرتی ورزشیش با همان شوی کرتا کان دی کلاری می کوردستان پیش کوتنی کی باش و هاوشان جهان به خوب ببینید دوباره بخیر هاتی زور سپاس بو یواش بله بابت یک من آمادیه که باستی واکن لانجامی جنگکان همو کات بگمان کاولکاری و مالورانی بشی خلکی آسایی بوا. جنگی سربیاشی که لو جنگانه که کاولکاری که زوری بدوی خویده هنه
و پشماوکانی چک جنگیکان هشتا لولاتا بونتا یادواری کی ناخوش یا خود همو خلقی بینه او یادواری تالانن که همیشه زندون لبرچاویانا بو گورینی او یادواریانش هنرمنده کی میوزیسیانی سربی چک بکرهات وکانی ولاتا کی دکات امری میوزیکی و هفتانه سردانی میدانگ لا پشماوکانی چک تکشکاوکانکا بکلاوه سربازیکان و روکیتکان و صندوقی فیشکو لولی چککان و چند جوری که دیکی چک آمری میوزیکیان لی دروز دکاتو چندین آوازی میوزیکیان پیدا جنید. نیکولا مکوار همو هولی که خوی خستو تا گرب و دروز کردنی آمریکی میوزیکی تا دنگی او روکیتو هاوانانی کلکاتی جنگ بون با هوی ترسو دلاراوکی و مرگ بمشیوی بگورید با دنگی کی آرام بخشو لارکسترایک بجنینی میوزیک بیان خاتن مایشو بجوریگ لجورکان سار جیبرینکانی دو دیل لمو بری ولاتکی پیبگاد. نیکولا لیکم هنگاوی که دروز کردنی گیتاریک بچکی زاستاو ام حفتاو کلاوی کی سربازی بو سرکوتنی بدستینا. هر امشوای کرد نیکولا بیروکی دروز کردنی چند امریکی دیکی میوزیک بخات پلانی جبجه کردنو هفتان سردانی ام میدان دکاتو بدوی او چکل کارکوتو تیکشکان دگارید که بیروک کانی دکن راستی. ولاتی ایمه بشویک به هوی جنگ ویران و داروخا که کارکاری دوروبری ایمه تنیو و ایمه لگل راتوینو من وک هنرمنده اگ دموید لگل جنگی دوروبرم خون بگونچنمو ببما خلقه نری جوانی کن لناو او هم ویرانه دا. ام کاری نیکولا تنیال ودانیه که چککن با امری میوزیکی دگوید بلکو او جنینی ام امرانش با کسانی دست برید که لو جنگ دا کمندان بود. خلقی امولاتا با گشتی کبت نجیر کاریگری جنگ دمویل گروپی که اوکسترا دروس بکم که بطاوی جنینکانی امرکانم لکسانی کم اندامی ام جنگ پیگات بنو او امرانب جن که روژگ لروژان چکیک بو با دستیانو یان بهویو کمندان بون. باو پی ام جنگا بوا بشک لمیجوی سربیاو باید هنانوی میجوی کی لمشویش لناو هر نتاوی کوا وگ ارکیکا کلنوی اک بونوی کی دیکا جگه لنو سینوا و با دی کومنت کردنی بشوی چالاکی سالانا زندو بکرتاوا. نیکولاش بمکاری دیوید سالانا خوی و امریکانی و گروپ ارکستراکی بشکی گرنگ بلا چالاکی کانی یاد کردنوی او کاولکاری کار روی کرده ولاتکی. بگومان هر لگل سرهلدانی کورونا کتی که زوربه رستورانت و خواردنگکان داخره یا خود وای را چندین رستورانت سنوردار بکره و تایبه لبکرهنانی گرسونکان یا خودو کسانی که خواردنکان هینن بیر لوک رایوه که روبوتکان بکر بهینن بوی روبوتکان لگل جیانی هاولات یعنی زوربه ولاتان زیادی کرد یا خود بونه هاوکر به تایبه لیسپانیاش که استا لزورگ لا هوتل یا خود رستوران تکن یا خود چشخانه کن در روبوت بکرینن لجگه او گرسونانه که خواردن با میوانه کنه هنن با بیکو ببینیم. لرستوران تو خواردنگ کنی اسپانیا با مبستی رگری کردن لتشان سندنی ویروسی کورونا و کم بونوی برکوتنی خلق لگل یکتر روبوت کن لجیاتی کارگزاره کن خزمتگزاری پیش کشی هاولاتیان دکن. من وا بیرم کرده و که لکاتی تشانه سندن یا ویروسی کرونا بونی روبوتکان لجاتی کارمندان لرستورانتکان زور باشتر و خلق زیادر آسته دبن چون که برکوتنی خلق لگال یکتر کمتر دبیت و ویروزکا کمتر تشانه دسند. ام روبوتانه نویان سپوتا للاین کمپانیای کیوباری تکنولوژیا لا اسپانیا دروز کراون پیشتر لا اسپانیا روبوتکان تنیا با راکشانی سرنجی خلق بکرده هنران بلا امسال با های کورونا و خزمتگزاری پیشکشی خلق دکن. لدست پیک دا دروز کردنی پیوندی لگل روبوتکان بایم کاری که زور قرز بو چون که اما ارزو من لحل سکوت کردن لگل خلق هیا نگ روبوتکان.
روش لدوی روش پیشکوتنی تکنولوژیا زیاتر دبیت و روبوتکان شوینی کارمندی کمپانیا کان و چشخانه کان دگرنوا. بطیبتی لسردمی کورونا دا او دیارده زیادی کردو. جمار روبوتکان لچشخانه و کمپانیا کان زیادی کردو. دنا فریقی، کردستان 24. هنگاوکانی اسایی بونوی جیان لدوی ورگرتنی واکسینی کورونا قناخ با قناخ لولاتان جبجیه کرد. لپناو بردامیدن به جیانی که اصایی و دلنیابون نوه لتندرستی حولاتیان. لکاتی گردبون وکانیان رکاری تایبت گیراواته بر لکاتی دا که اسرائیل یک یک بوله ولاتانی که لسرطای واکسین بو حولاتیانه که دابینیه کرد استا به شیوه که دیکه کار بو اصایی کرنوی جیانیه که و لرگی پسوله که وکتی دا دلنیایی دادرید حلگری او پسوله واکسینی کورونای ورگرتوه. رگه دادرید بشداری آهنگ و کنسرت و گردبونو جمعاری کن بکن. استا اگر پچنه کبونوه یا خود خوالک اگر آهنگ یک انجام بدرید بگو من چندین رنمایی هی ببستینی در معامل بیا خودش چکتر بره. بلام لیسرائیل اوه اگر کستکا واکسینی بکر هنابه واکسینی ورگرت به اتوانه بشداری او آهنگ بکات. بپی راپورتی وزارتی تندرستی اسرائیل دبید بزوترین کت همو دانشتوانی اولاتا با واکسینی کورونا بکترین. با ورگرتنی پسولی سوز کتانکیان پشراز بکنوا. امان جی برپرسانی تندرستی اولاتا خیراتر کردنی هنگاوکانی اصایی بونوی جیانو گزرانی هاولاتیانه. اوانی پسولی واکسین کردنیان للابید دتوانن لکنسرتو بونکانو آهنگکان بشدار بن. اما للایکی دیکه شوا ام هنگاو خلق ناچار دکد که خویان بکتن به واکسینی کورونا با اوی بتوانن بشداری لو بونان دب کن. برونی هز بود دکن که فشارکن بمریکار کمتر بود و آزادی هاتو چوش زیادر بود. ایم دتوانین لدوی سال که کرنتینه بوین استابین در و لکنسرت چی بمشوه بشدار بینو دلنیاین دوی همو آمده بوان واکسینی انورگرت و ششی توش بون یعن بلابونوی کورونا لم کنسرت نیا. ام هنگاوه تنیا لإسرائیل نگیراواته بر، بلکو لبریتانیا به هوی او گرزه کشندهی که برکرتی گشت و گزار کوتوه خلکی بریتانیاش لدوی ورگرتنی واکسین دتوانن گشت بکن، بلام لبری ورگرتنی پسوله با گشت کردن پیویستیان به هلگرتنی پاسپورتی که اماجه با واکسین کردن یان بدد. دانان و پیرو کردنی سیستم پاسپورت و تومار کردنی ناوی کسکان که واکسین دکرین دتوانید کنترولی او نایکسانی تندرستی بکد. برامبر او کسانی دیجی بکارهنانی واکسینی کورونانو بکارهنانی بباش نزانن. با پیزانیاریکانی هانس کولچ برای بری نوسینگی هرمی لرخراوی تندرستی جیهانی که اماجه باودکت امسال رخراوکا زانیاری باشیان لسر کورونا براورد با سال رابردو دست کوتوا. او دو پاد دکتوا که سال دهاتو کورونا کتایی دید. اما شوای کردو جیهان با پی چند قناقیک اما دکاری با اصایی بونوی جیان بکت. استابه های دراو بیانی کن و نرخی زر لبازار کنی هرمی کردستان ببینین. 100 دلاری امریکی برانبر با 145,500 دیناری اراقیه، 100 یورو برانبر با 176,000 دیناری اراقیه، 100 پاونی بریتانی با 205,500 دیناری اراقیه، 100 دیری ترکی 20,750 دیناری اراقیه، 100 هزار تومانی ایرانیش با 5,880 دیناری اراقیه. و هر وعه مسقال اگزیر ریال بستو چوار هزار دیناری اراقیه و مسقال اگزیر ریال بستو یک 370,000 دیناری اراقیه و مسقال اگزیر ریال هجدش 315,000 دیناری اراقیه. سبارت به جوانکاری خانمان لپروگرامی روشباش در چین لی خاتو دلنیاره در که یک کمین کسه لبوارکی خویده لشاری ستوکولمی پایتختی سوید مارکی تایبت بخویه و همو او مادانی که بکاری هنه تنیا ویتامینو هیچ زیانه که با پیست نیا و پیشوانو سودیان هیا او کسی بکاری هنه سودی لوره گریه. دلنیا لم پروگرامه ده باز لجوانکاری برو با خانمانه کت و علید بمشوه بموی برو کن زیاد نکت و پیویس نکت شوازی دی که بکار بهنن. دلنیار دار خلقی شاری کرکوکا و لسوید لدائیگ با ایوه مادکانی بینتو کردستان با اوی هم خانمان هم پیوانیش لی سودمن بنو
کردستانیان به بش نکرد لو بر همانی که خوی درستی کردوه. ام کاتتان باش، ام را هزکم جانکاری اکی تازه تن پیه پیشم بدم که نوی براو لیفتا تاتوی بروی نیا با موده اکی کورت امینه توا کاری ام براو لیفتا با چوار شیوه تواوی اکین یکم شد دبی بروکا پاک بکینه وو دوای اوش چسبی اکی لیه دین موی بروکا اکینه قد پیستکا هنگاوی یکم با او چسبا موکا نسینین با قد پیستکا با شانه یکی برو با شانکا موکان هموی بجوانی حلستینین سروا اینجا مهمه دبه پیستکا بجوانی بگریه حتی دوائی که تواو بوین بروکا چون حز بکی خود مثلا شانه بکی با چلای اکاو بیم او هر راوسته ام جوان کاریه با همو کسی که کریه بس زیادتر با اوانه یه که موی برویان کمه لبروی ویتامینی ای و ای و کراتینی تیایه اوه هنگاوی یکم من تواو کرد ایتر با هنگاوی دوام مواده اکی لیادین بروه که ایتر هلستینین زور مهمه بچنه لای کسی که زور پروفیشنال کسیک بیا شهاده ای در کرده بیا چونکه اگر دری نکرده بیا نازانن پیویسته که ام مواده یا حتی چنیک لقد برود بمینه توا اگر زور مایه و برو اسوتینه اینجا لیلون یک اکی تبان برو که حتی گرمکی مواده کن بگریه توا با او چندقه ای که حالت بجردوا استا دوی چندقه مواده کی بان برو که لعدین و بو هنگاوی دوام عینن درمانی که لیه دین تقریبا لوی تره چه بس فرقی هیا چونکه ویتامین و کوکتیلی تری تیه پلاستیکی که تری پیوه اکین بو اوی گرمکی همیسان بگریه تاو بس امجاره بو مواده که دریشتر پیوه امینه تاو استش دوی چند دقیقه پلاستیکی که لیه اکینا و بروکش پاک اکینا با او پاکی اکینا بروکش به زور بجوانی وشک بیتوا پیشوی رنگ که لیه بدی رنگ کش که لیه دی لبن بروکا تقریبا وکو سیبرک پشانه دا لپشتی موکن پیوستیش نکی اگر حز نکی رنگی بکی با آخر هنگاو کراتین اکی لیه دین کراتین اکا توز بروکا رقا که بز واکا که ستایلکی خوی بگریه توا دوی 24 ساعتیش امکنیش که خوی لمالوا ام کراتینی آخیره اشواو بروکی اتوانه بچه شیوه خوی حز بکا ستایلی بکا یعن بروکی بینیت اتوانه بیکت ایستش وگه ایشتینه کتایی ام پروگرامه که ایم رو برو من چک کردوه که به نوی براو لیفتا اما دانی که بکر من هنه و ایم رو هیچ ضرری که نیه نبو برو نبو پیست او موادانی بکاریش من هنوا هموی ویتامینی تیایا خود هستکی که بو دوام جار که بروکت چک بکی ام براو لیفتی لیا بکی توا خود هستکی که ام برویت او انده با قوتر و جوانتر دبیا هیو دارم زور جارمه که بحثی سروشتی کردستان اکین به گمان هموشونی که به جوان زنین هموشونی که دلگیره بلام هندیک شون زور تایبتا بونمونه ناوچی سوران بالکاتی همو امانه تایبتن زور جال لدری شو خلقه چه بو گشت بو اوشنانه استا که دانشوانی بالکاتی به تایبت گنجه کنی زورینی او کاتانی که هیانه خود کاتی فریان هی لناو سروش بسریه بن و بو ای که گشت و سیران بکن اچنه ناو خانو کلتوری و قرینه کن خانو تایبت با سیرانگا کن درست کراو کلا قورا لبه بو چند ساتیک او هوای سازگار حالا مجن و گوچ کن به گرانی رسانه کن پرکن گرانی کردی زور رسان لیه لگشتکان یعن دا چیجی لیه بینن و هر واج گل ولنا او خانوانه دا صوبای دار کلوپلی فولکلوری کلوپلیک بکاره هنن که پیشتر بکار هاتو انگرن نو بو زمانی که دیرین و رسانهاتی زوران مامند یکی کلو گنجانه که هستاو با آماده کنیا خود با گرتنی پرچه ویدیویی که تایبت با پروگرامی روش باش و امش با اوی دخینه رو موسیقی
ببینینی او دیمن جوانای بالکاتی یا خود سروشتی کردستانیش منی جیم کتایب برگو بابتکانی امروی پروگرامی روش باش همیشه لخوشی و شادیه بنو تندروز باش بن ملاق